چۆنن باشن هیوادارم هەمووتان باش بن ئەمڕۆ زان لە کوێم هاتوومەتە گوندێکی جوانی کوردستان بەڵام بە تەنیا نیم لەگەڵ تەواری هاوڕێمە جارێ پێشتان ناڵێم ئەم گوندە کوێیە دوایی مناڵە ئازیزەکانی هاوڕێم خۆیان پێتان ئەڵێن لەگەڵمان نابن فەرموون سڵاو مناڵە ئازیزەکانی هاوڕێم خۆشحاڵم ئەمڕۆش لە گوندێکی جوانی کوردستان بە ئێوەی ئازیز شادەمەوە بەڵام ئەمڕۆ بە تەنیا ناتوو ئەزان کێم لەگەڵە تەواری هاوڕێم سڵاو تەوار گیان. سڵاو زیتەڵی گیان چۆنی؟ دەنگ و باسە چۆنە تۆ چۆنی؟ من زۆر زۆر باشم. ئەمڕۆ منیش زۆر دڵخۆشم لەبەر ئەوەی ئەم مناڵە جوانانەشمان لەگەڵە مناڵەکان چۆنن؟ باشین. دەنگ و باسان چۆنە؟ پێتان خۆشە ئەمڕۆ هاتوونەتە گوندەکەی ئێوە؟ هەر بژین. ئادی پێم بڵێن گوندەکەتان ناوی چییە؟ گەڵاڵە. گەڵاڵە سەر بە قەزای کوێیە؟ ماوەت. ئەی قەزای ماوەت سەر بە پارێزگای کوێیە؟ هەر بژین یەک چ بڵێ قایم بۆ خۆتان. ئێ مناڵەکان حەزەکەن بەیەکەوە سەیرێکی و راپۆرتە جوانەکەی کاوکارانمان لەسەر گوندەکەیەوە ئامادەیان کردووە؟ بەڵێ. کەواتە با بەیەکەوە بینەری بین فەرموون. سڵاوتان لێبێ و جەژنتان پیرۆز بێ مناڵ ئازیزەکانی هاوڕێم هیوادارم هەموو ڕۆژێکتان هەر جەژن و خۆشی بێت زۆر دڵخۆشم ئەمڕۆ گەشتێکەکەین بەرەو ناوچەیەکی زۆر دڵگیری کوردستان جەژن لەگەڵ کۆمەڵێک مناڵی ئازیز و هاوڕێمانەکەین ئەزانن ئەو گوندە کوێیە؟ گوندی گەڵاڵە. ئەم گوندە جوانە ئەکەوێتە سنووری قەزای ماوەت و دوورییەکەی نزیکەی 57 کیلۆمەترە لە سەنتەری شاری سلێمانییەوە. ئێمە ڕێگەیەکی دوورودرێژمان بڕی، بەڵام هەستمان بە ماندووبوون نەکرد لەبەر دوو هۆکار، یەکەم لەبەر ئەوەی چاومان بە کۆمەڵێ مناڵی ئازیز کەوت و دووەم لەبەر ئەوەی سرووشتێکی ئێجگار جوان و دڵڕفێنی هەبوو. هەڵکەوتەی ئەم گوندە زۆر جوانە و لەناو دۆڵێکی دڵگیردایە. خەڵکی ئەم گوندە بۆ دابینکردنی بژێوی ژیانیان سەرقاڵی کاری ئاژەڵداری و کشتوکاڵین. خۆشبەختانە لەم گوندە قوتابخانەیەکی تێدایە و منداڵان دەتوانن تا پۆلی نۆی بنەڕەتی هەر لە گوندەکەی خۆیان درێژە بە خوێندن بدەن. ئەتانەوێ ئێمە هەموو شتێک لەسەر ئەم گوندە بڵێین؟ لەبەر ئەوەی جەژنە و ئەمانەوێ منداڵانی هاوڕێمان لەسەر ژیانی گوندەکەیان و لەسەر جەژن لەم گوندەیا قسەمان بۆ بکەن. کەواتە با بگەڕێینەوە بۆ لای هاوڕێکانمان. فەرموون! ئێ ڕاپۆرتەکەتان بینی؟ بەڵێ. ئەی بەلاتانەوە جوان بوو؟ کەواتە با بەیەکەوە چەپڵەیەک بۆ هاوکارانمان لێبەین. تەوار گیان. بەڵێ زیتەڵێ گیان. ئادی تۆش پیرۆزباییەکی خۆ بکە بە بۆنەی جەژنی پیرۆزی قوربانەوە. زۆر باشە زیتەڵە. سڵاوتان لێبێ ئازیزانی من زۆر زۆر خۆشحاڵم کە ئەمڕۆ لەگەڵ زیتەڵە و ئەم هاوڕێ جوانانەم پێکەوەین لە گوندی گەڵاڵە جەژنتان پیرۆز بێ هەمیشە لە جەژن و خۆشییا بن. زۆر زۆر سپاس جەژنی ئێوەش پیرۆز بێ زۆر سپاس. تەوار گیان. بەڵێ. ئێ ئێستا بە مناڵەکانی هاوڕێمان خۆیانمان پێ بناسێن بزانین کێن و ناویان چییە و لە پۆلی چەندن. زۆر باشە خۆشحاڵە بین کە مناڵەکانیش خۆیان بناسێنن با بزانین ناویان چیە بەس زیتەڵە گیان. یان دواتر ئێ. لەبەرئەوەی کە نوقڵیشمان هێناوە بیگێڕین جەژنە پیرۆزە بکەین. ئا دە باشە با سەرەتا چکلێتەکە بگێڕین دوای ئەوەش خۆیانمان پێ بناسێنن. زۆر باشە هاوڕێ جوانەکەم نوقڵەکەیان بۆ بگێڕە. زیتەڵە دواتر بۆ تۆش هێنین باشە؟ باشە کێشە نییە. زۆر باشە. تەوار بەڵێ تۆ حەزەکەی ئاوە بەردەوام لەگەڵ منابێ بۆ گوندە جوانەکانی کوردستان ئەرەوەڵا پێم خۆشە بێگەر بمهێ ئەی چۆن لەبەرەوەی لێرە هاوڕێ زۆر پیاکەین ئەجا یینەوە سەردانیان نەکەین و خۆمان کاتێکی خۆش بەسەرەبین زانیاری زۆر باش لەسەر گوندەکەشیان کۆکەینەوە زۆر ڕاستە زیتەڵە جا من زۆرم حەز لە کەش و هەوای ئێرەیە بە دڵنیایی زۆر سپاس دەست خۆش زۆر پاک و خۆش و بێدەنگە کردیانە گیرفانیان ئاه تو خواردیشە عافێتە بێ. زۆر باشە ئێستا دەست خۆش بێ با خۆیان مایکەکە بکەن. هاوڕێ جوانەکەم ئەو مایکە وەرەگری باڵێ بیێرە دەست ئەو کوڕەی تەنیشت با بزانین ناوی چییە سڵاو لێبێ چۆنی باشم یاخوا باش بی ناو چییە ئەکاری ناو چییە ئەکاری ئەکاری جەژنیشت پیرۆز بێ ئەکاری لێوەش پیرۆز بێ دڵخۆشی کە ئەمڕۆ زیتەڵە هاتووە بۆ لات بەڵێ زیتەڵە هەمیشە ئەگەڕێ بە گوندەکانە بۆی کە مناڵان بەسەر کاتەوە جا ئەم جەژنە زۆر تایبەتە لە بەرەی کاتەوە بۆ لای ئێوە زۆر باشە مایکەکە بێ بە هاوڕەکەی ترمان ئەم هاوڕێمان ناوی چییە چۆنی باشم ئەحواڵە چۆنە باش خەڵکی ئاواییە بووی باشن بەڵێ ئەی یاخوا میشە باش بن ئەدی پێم بڵێ تۆ ناوت چییە ئیلین ئیلین گیان لە قوتابخانەی بەڵێ لە پۆلی چەند دەرچم بۆ سێ لە پۆلی دەرچووە سێ بۆ سێ. ئافەرین هەر بژی زیتەڵە؟ جەژنیشی پیرۆز بێ جەژنی تۆش پیرۆز بێ زۆر سوپاس ئەدی هاوڕێی دواترمان زیتەڵە بۆستە بۆستە گیان. وابزانم ئیلین شازادەیە ئەو تۆ آه، شازادەی تاجی ئیلین؟ شازادەی لەسەر ئەو ناوە تاجە چییە بەسەرتەوە ئەوە بۆم جەژنە کڕی و بەڵێ زۆر زۆر جوان. زۆر جوانە، ئافەرین. پیرۆز هەر بێ. بژی شازادە ئیلین ئینجا زیتەڵە من پرسیارێکم لە ئیلین هەیە ئەدی سەرەتا کە هاتین بۆ ئێرە کەروێشکێکم بینی بەدەستیەوە ئێ دوای سێرەکەم بووکەڵێ ئادی پیشانی کامێراکەی بە کەروێشکەکە و وەزانی کەروێشکی ڕاستەقینەیە بەڵێ بەڵێ ئەوە جەنتایە وایە ئیلین بەڵێ ئەی کە جوانە ئەجە زیتەڵە بۆی باس کردم کە سەرەتا کەروێشکەکەی ڕاستەقینە بووە دواتر کردێتی بە بووکەڵە دوای بووکەڵێکی کڕیوە دوای مایکەکە نزیک کەرەوە یعنی دوای بووکەڵێکی کڕیوە بەڵێ ئێ ئافەرین ئیلین گیان ئیلین بەڵێ تو ئاژەڵەکانە خۆشەوێ بەڵێ ئافەرین هەر بژیت ئێستا مایکەکە بە بە هاوڕێی باشە. تەنیشم بزانین ئەو ناوی چییە سڵاو چۆنی باشم دەست خۆش بێ نقڵەکەشی گێڕا تۆ ناو چییە ئەڤین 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 ناوەکە زۆر خۆشە لە پۆلی چەنی پۆلی سێ پۆلی سێ تەمەن درێژ بیاخوا ئەڤین جەژنیشی پیرۆز بێ لە تۆش پیرۆز بێ زۆر سپاس مایکەکە بێ بە هاوڕێکەی ترمان ئەی تۆ ناوت چییە دیەم دیەم ئەی گیان لەو ناوە کوردەواریە خۆشە دیەم گیان بەڵێ جەژنە پیرۆز بێ جەژنی تۆش پیرۆز بێ نانی جەژنە خوارد زوو ئەسای لە خەو بۆ نانی بەیانی بەڵێ ئافەرین ئەی خۆش بوو نانی بەیانیەکەتان بەڵێ دایە و ئەوان بۆیان ئامادەکردی بەڵێ ئافەرین ئەی لە کۆکردنەوەی قاپ و قاچاخەکانە هاوکاری و کردن بەڵێ ئەی ئافەرین هەر بژی دیەم زۆر گیان باش. بەڵێ لە قوتابخانەی بەڵێ لە پۆلی چەند لە یەکم دەرەچم بۆ دوو لە یەکی دەرەچی بۆ دوو جار هێشتا ئەمەنە بچکۆلێ ئەمەنە وایە وایە. ئافەرین دیەم زیتەڵەش گیان هەر سەرەتا لە بژی پۆلی یەک بوو دواتر گەورە بوو ئێ وایە سەرەتا بچوک بچوکی لە باخچەی ئینجا ئەچیتە پۆلیەک ئینجا ئەچیتە پۆلی دوو دوایی زۆر گەورە بی ئەچیتە کۆلێژ و پەیمانگاکان وایە زۆر ڕاستە زیتەڵە ئافەرین هەر مایکەکە بێ بژی بە هاوڕێکەی ترمان چۆنی باشم ناو چییە باران باران وابزانم ئاه ئەوە ئاڵەی بانگمان کرد خەریکا بێ بە باران بارانە باریە ئەی باران بەڵێ تۆ لە پۆلی چەنی لە پۆلی دوو لە پۆلی دووی من نەزانم تۆ چەند ساڵی پێت بڵێم هەشت ساڵی ڕاستە نا چەند زیرەکەم ئەی ئافەرین زیتەڵەو دەوە. پێشتر پێوتم ئەی، ئافەرین زۆر باشە باران جەژنیشی پیرۆز بێ تۆش پیرۆز بێ زۆر سپاس مایکەکەمان بەرێم بابزانین هاوڕی دواتر ئەم هاوڕێی ترمان ئەی تۆ چۆنی هاوڕێکەم باشم باشی بەڵێ دەنگ و باست چۆنە عەیبم نییە ماڵەوە چۆنن ها باش ئەی یاخوا قەت عەیبت نەبێ ئێ تۆ ناوت چییە محەممەد کاکە محەممەد گیان ئێ، بەڵێ. جەژنێ پیرۆز بێ لە تۆش پیرۆز بێ زۆر سپاس هەموو کاتێ لە جەژن و خۆشی و شادیابی ئێ محەممەد گیان بەڵێ لە مەکتەبی بەڵێ لە پۆلی چەند دەرچووم بۆ شەش دەرچووی بۆ شەش ئەی ئافەرین هەر بژیت محەممەد بەڵێ ئێ، ئەم جەژنە خۆشە بەلاتەوە بەڵێ ئێ، ئێ، باشە کەشەکەشی زۆر گەرم نییە وایە بەڵێ ئافەرین بە نیازی سەردانی خزمان بکەی بەڵێ هەر بژی دەست خۆش ئافەرین محەممەد جان مایکەکە بە بە هاوڕێکەی ترێ چۆنی هاوڕێ جوانەکەمان باشم تۆ ناوت چییە پەرستۆ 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 ئەی تۆ چەند ساڵی لە پۆلی چەنی من لە پۆلی چوارم لە پۆلی چواری باشە پەرستۆ وابزانم هەنێک لە ئێوە لەبەر ئەم بەرنمەی ئێمە کە من و زیتەڵە هاتوین بۆ لای ئێوە لە شارەوە هاتوون ڕاستە؟ بەڵێ. زیتەڵە ئەمانە لە شارەوە هاتوون بۆ لای ئێمە. لە شارەوە هاتوون؟ بەڵێ. ئەی ئافەرین بەخێر بێنەوە. بەخێر بێنەوە یاخوا. ڕاستەکەن جەژنی لادێ زۆر خۆشە وایە؟ ڕاستە. ئافەرین پەرستۆ لێرا بن گیان. هەتا جەژن تەواو بێ پەرستۆ؟ بەڵێ. زۆر باشە بەخێراتن و جەژنیشت پیرۆز بێ دووبارە. لە تۆش پیرۆز بێ. مایکەکە بیە بە هاوڕێکەی ترمان. ئەو هاوڕێ بچکۆلانەیەمان چۆنی؟ باشم. ئەحواڵت چۆنە؟ باشە. باشی؟ مایکەکە نزیک کەرەوە لە دەمت. مایکەکە نزیک کەرەوە با باشی گوێمان لە تۆ بێ. چۆنی؟ باشم. باشی؟ جەژنت پیرۆز بێ. لە تۆش پیرۆز. لە تۆش پیرۆز بێ. ناوت چییە؟ لاوی. کاکە لاوی؟ بەڵێ. ئاژەڵاتەوە لە وەڕ؟ بەڵێ. وەڵێ سەوتی زیتەڵە بەڕوشتی ئۆی چەند بزروشتی وایە، جوانە وەنیە؟ سەیریان کە نەهاوانی پشتەوە. ئاه ئەوانیش بۆ خۆیان جەژنیان کردووە وایە؟ بەڵێ. لاوی گیان. بەڵێ. تۆ لە پۆلی چەنی؟ یەک. لە پۆلی یەک؟ دەرسم ئەی بۆ دوو. گیان کە بچکۆلە و جوانە. لاوی گیان حەزت لە جەژنە؟ بەڵێ. لاوی گیان. بەڵێ. حەزت لە چ شتێکی جەژنە؟ ئەوە هەرچی بێ باش. هەموو شتێکی جەژن؟ بەڵێ. ڕاستەکەی هەموو شتێکی زۆر خۆشەکە چکلێت وەرەگری کە جەژنانە وەرەگری کە نانی بەیانیە خۆی کە گردن ئازادی لە خێزانەکە شەکەی وایە؟ بەڵێ. ئافەرین پیرۆزبایی و لە خێزانەکە و کرد؟ بەڵێ. ها؟ بەڵێ. ئافەرین لاوی گیان هەر بژی. ئەدی مایکەکە بزانین ئەو هاوڕێی بیا. دواترمان ناوی چییە؟ مایکەکە بیا بە هاوڕێکەی تەنیش خۆت ناوی؟ ئەی دەست خۆش چۆنی؟ باش. تۆ ناوت چییە؟ ئانیا. ئانیا. ئانیا جلوبەرگەکانت زۆر جوانە وە تایبەت بەی ئەمڕۆ لەبەر کردووە؟ جەژنیشی پیرۆز بێ. تۆش پیرۆز بێ. قوربانی ئانیا گیان. ئانیا زیتەڵە لە لاوی پرسی وتی حەزت لە چ شتێکی جەژنە؟ با منیش لە تۆ بپرسم زانم حەزت لە چییە؟ چکلێت. چکلێت؟ ئەوەی ئێمە خوارد بەدڵە بوو؟ یاخوا عەفێت بێ. ئەی عەفێت زۆر باشە. مایکەکە بیە بە هاوڕێکەی ترمان. ئێ ئێ ماوڕێمان ناوی چییە؟ محەممەد. محەممەد واتە لێرە دوو محەممەدی تیا وایە؟ بەڵێ. محەممەد گیان جەژنی تۆش پیرۆز بێ. لە تۆش پیرۆز بێ. زۆر سپاس هەر بژین محەممەد گیان. کاکە محەممەد؟ بەڵێ. تۆ لە قوتابخانەی؟ بەڵێ. لە پۆلی چەند؟ دەرەچم بۆ چوار. دەرەچی بۆ چوار ئافەرین ئیتر پشوویاوینیش دەستی پێکرد وایە؟ بەڵێ. ئافەرین محەممەد گیان. ڕۆژەکانی جەژنێ بەلاوە خۆشە؟ بەڵێ. ئافەرین ئەی سەردانی خزم و کەس و کارێک کرد؟ بەڵێ. هەر بژیت ئافەرین ئەبێ سەردانی خزم و کەس و کار و هاوڕێکانی شم بکەی باشە؟ بەڵێ. ئافەرین ئەدی یەک چەپڵەی قایم بۆ خۆتان لێبەن. دەوار گیان. بەڵێ زیتەڵە. ئەدی تۆ بۆم باسکە ئەمڕۆ کاتوینەتە ئەم گوندە چ شتێکی ئەم گوندە و بەلاوە خۆش بوو؟ زیتەڵە کاتین ڕێگاکەی تۆزێ دوور و درێژ بوو بەڵام خۆش بوو لەبەرەی کە پێکەوە گفتوگۆمان کرد تا گەشتین جا لە ڕێگا هەنگم بینی هەنگ زۆر جوان بوو و ترشم بینی هەنگم بینی داری تووشمان بینی وانە بوو زیتەڵا؟ داری تو دارمێویشمان بینی. دارمێویشمان بینی چیترمان بینی لە ڕێگا؟ هینیشمان بینی ماڵی ماڵی جوان جوانیشمان بینی. ماڵی جوان جوانیشمان بینی و لە کۆتاییشە ئەم هاوڕێیانەمان بینی. هەر بژین ئینجا دەوار گیان. بەڵێ. با ئێستا دیسان بێینەوە لای هاوڕێکانمان گفتوگۆیان لەگەڵا بکەین بزانین جەژنی گوندەکەیان چۆنە بزانین ژیانی گوند چۆنە خەریکی چی ڕۆژانە بە چیەوە سەرقاڵن باشە؟ زۆر باشە زیتەڵە جلوبەرگەکانیش زۆر جوانە پیرۆز بێ بەدڵتانە جلوبەرگەکانی زیتەڵە جوانە وانییە؟ جلەکانی دادە تەوار هەروە جلەکانی ئێوەش زۆر زۆر جوانە ئافەرین هەمووتان ئەمە بۆ جەژن کڕیتانە زۆر زۆر لێتانە پیرۆستان بێ پیرۆستان بێ زۆر باشە بچینەوە حەزەکەی پرسیارکەی لە مناڵەکان چیان لێ پرس با ئێستا مایکەکە بەنەوە دەست هەکاری مایکەکەمان بەرێ محەممەد گیان با بیگەێنن بیگەێنن ئەها پێکەوە ئیستا ئەگاتە دەست هەکاری ئەکاری گیان بەڵێ کاکە ئەکاری بەڵێ ئادی تۆ بۆ تۆ بۆم باسکە ئەمڕۆ جەژنە وایە؟ بەڵێ ئەی باشە یەکەم ڕۆژ کە بوو بە جەژن تۆ چی و کرد چۆن یەکەم ڕۆژی جەژنە بەسەر برد؟ بەخۆشی بەخۆشی باشە ئەی کە هەستای لە خەو یەکەم شت چی و کرد؟ دەستم چاومان شۆرد و نانمان خوارد. نانی بەیانی و خوارد وەنیە؟ بەڵێ. نانی بەیانی جەژن زۆر زۆر خۆش و تایبەتە وایە تەوار؟ زۆر ڕاستە زیتەڵە. ئەوە دەنگی چییە؟ گوێ درێژ وایە؟ ئەی کە جوانە. ئاه ئەو بۆ تووڕە بووە؟ هەکاری؟ بەڵێ. باشە ئێمە گوێ درێژ بۆچی بەکارێنن لەم گوندەیە؟ بۆ بار. بۆ بار باشە ئەبێ ئێمە ئازاری ئاژەڵەکان بین؟ نەخێر. نەخێر بۆچی؟ لەبەرئەوەی ئێمە سوودیان لێ بینین وایە؟ بەڵێ. باشە ئێ ئادی با بێینەوە سەر بابەتی جەژن. دوای ئەوەی کە نانی بەیانی خوارد چی و کرد؟ چکلێت کۆ بکەینەوە. ئێ ئەی خۆ جوان گۆڕی؟ بەڵێ. باشە پیرۆزبایی جەژنت لە کێ کرد یەکەم کەس؟ باوکم. لە باوکێ ئافەرین هەر بژی کەواتە ئەبێ یەکسەر جەژنە پیرۆزە لە باوک و دایک و خێزانەکەی خۆمان بکەین دواتر بچینە دەرەوە بۆ ماڵە دراوسێکان بۆ لای هاوڕێکانیش وایە؟ بەڵێ. ئافەرین هەکاری؟ بەڵێ. باشە مناڵ ئەبێ لە جەژنا دوورکەوێتەوە لە خێزانەکەی بەبێ پرسی خێزانەکەی بچێتە شوێنان؟ نەخێر. ئەی ئەگەر بە تەنیا بچێ کارێکی ڕاستی کردووە یان هەڵە؟ هەڵە. هەڵە باشە بۆچی کارێکی هەڵەی کردووە؟ ون ئەبێ. لەوانەیە ون بێ لەوانەیە بکەوێ وەنیە؟ بەڵێ. ئافەرین بۆیە ئەبێ مناڵان هیچ کاتێک بەبێ پرسی خێزانەکەیان دوور نەکەونەوە وایە؟ بەڵێ. ئافەرین ئێ. زۆر باشە مایکەکە بیا بە هاوڕێکەی تەنیشمان با من هەر پرسیار لە تۆ بکەم دەربارەی ئەو کەروێشکە پێم بڵێ و لەگەڵ خۆتای گەڕێنی بە ماڵانە ئەی ئەویش نخۆڵ وەرەگرێ بەڵێ ئەی ناوت ناوە ناو ناو قوتا قوتا قوتەیە کەروێشکەکەی زیت هەڵە یعنی بچکۆلە و قوتا ئەوە وریاشە وەنیە بەڵێ ئیلین بەڵێ چۆن ناوە ناقوتا وەڵا دایکم و باوکم ناوینا. دایک و باوکت ناویان نا؟ بەڵێ. باشە زۆرە خۆشەوێ؟ بەڵێ. شەوان لای خۆتەوەی خەوێنی؟ بەڵێ. ئێ ئەی کەروێشی ڕاستی و هەیە؟ بەڵێ. لە ماڵیشەوە کەروێشی ڕاستی و هەیە؟ بەڵێ. ئەیوان ناویان چییە؟ ئەویشیان هەر ناوی قوتەیە. هەر قوتە؟ ئەی باشە کەمانیان ئەی کەمانیان نەکەی قوتە هەردووکیان بەیەکەوە وەڵام ئەیەنەوە؟ بەڵێ. ناوی خۆیان لێ تێک ناچێ؟ نا. ئێ کە جوانە هەر بژی. ئێ ئێ ئیلین. بەڵێ. کەروێشک چییە خوا؟ گێزەر. گێزەر بۆیە چاوی ئەوە نەتیژە وایە؟ بەڵێ. باشە ئەی گێزەر بۆ مرۆڤەکان بەسوودە یان زیانی هەیە؟ بەسوودە. بەسوودە کەواتە ئەبێ ئێمەش میوە و گێزەر و ئەو شتانە بخۆین وایە؟ بەڵێ. ئافەرین ئیلین گیان هەر بژی. ئەدی ئەڤین. ئەڤین. بەڵێ. ئەی تۆ چۆنی؟ باشم. ئەڤین. ئەدی باسی گوندەکەی خۆتانمان بۆ بکە. ئەم گوندە لە وەرزی زستانە ساردە یان گەرمە؟ ساردە. ساردە باشە ئەبێ ئێمە ئەو دارە جوانانە لە وەرزی زستانە ببڕینەوە بۆ خۆ گەرمکردنەوە؟ نەخێر. بۆچی؟ تۆ زانی سوودەکانی دار چییە؟ بەڵێ. چییە؟ چونکە لێی دەخۆی نابێت زیانی پێ بگەیەنین. ئافەرین. سێبەرمان بۆ دەکا. ئافەرین. هەوای پاکیش هەیە. ئافەرین هەوای پاکیشمان هەیە. ئەگەر ئێمە دارەکان ببڕینەوە ڕێژەی نەخۆشی زۆر زۆرە بێ هەروەها زەوی زۆر گەرمە بێ ئەم ناوە هەمووی ئەبێ بە تەپ و تۆز و نەخۆشی وایە؟ بەڵێ. باشە کەواتە ئێمە ئەبێ لە بری ئەوەی دار ببڕینەوە ئەبێ ساڵانە چی بکەین؟ دار بچێنین وایە؟ باشە ئەگەر ئێمە دار نەچێنین ڕێژەی سەوزایی زیابێ؟ نەخێر وایە؟ باشە ئێوە لەگەڵ هاوڕێکانتانە ساڵانە دارەچێنن؟ باشە بۆ ئەم ساڵ بێتەوە لەگەڵ هاوڕێکانی قوتابخانەتانە هەڵمەتێکی نەمام ناشتن دروستکەن لە دەوروبەری قوتابخانەکەتان دوایی وێنەیەکی خۆتان بگرن منیش وێنەکەتان بۆ بڵاوەکەمەوە باشە ئافرین با بچینە لای دیەم گیان تەوار گیان تۆش پرسیار لە دیەم بکە. زۆر باشە دیەم کە مایکەکە وەرەگرێ زۆر خۆشحاڵە بێ. تۆ پێشتر زیتەڵت بینی بوو؟ نەتبینی بوو؟ ئەی لە تەلەفیزیۆن نەتبینی بوو؟ نا. تۆ بینیوتە؟ تۆش بینیوتە بەس دیەم نەیبینیوە. زۆر باشە دیەم پێمان بڵێ تۆ لە جەژناچیەکەی سەرەتا کە هەڵەسی لە خاو چۆن ڕۆژەکەت بەڕێ کردی بۆمان باس دەم و چاومە شۆم. ئێ مایکەکەش نزیکەرەوە. ئێ خۆمە گۆڕم. ئێ ئێ نانە خۆم. خۆتە گۆڕی ئینجا نانە خۆی؟ ئا. باش. ئینجا ئینجا پێڵاوەکانم لە پێ یەکەم و ڕۆمە دەرەوە بۆ نقوڵ. ئا. ئەچی ماڵانەکەی لەگەڵ خێزانەکەتە ئەی یەکەم ماڵە چن بۆ کوێ؟ یەکەم ماڵ کۆڵانی خۆمانەکەم. ئێ ماڵی دراوسێکانتان باشە ئێ ئەجا پێم بڵێ لە هەموو ماڵێک تۆ نوقڵەکانە خۆیت؟ هەڵی لەگرمە ناو جانتاک. هەر بژیت باشە بۆچی واکەی؟ بۆی کە ددانەکانێ زۆر زیانی نەکا وانە ئەجا دواتریش گەدە تێکچێ خراپە شیرینی زۆر وایە ئێوە ژواکەن نقڵەکان هەڵەگرن هەمووی ناخۆم پێکەوە زۆر باشە جلوبەرگەکانی ئەم ڕۆشە زۆر جوانە پیرۆز بێت خۆش زۆر چاکە مایکەکە بێ بە هاوڕێکی ترمان باران گیان بەڵێ باران باران لە چ وەرزێکا زۆرە بارێ؟ هاوین یان زستان؟ زستان زستان ئافەرین هەر لە وەرزی زستانە باران بەڵێ ئێ، تۆ کە ئەچی بۆ سەردانی خزم و کەسوکارێ دوایی کە هاتیتەوە چی لە پۆشاکەکان ناکەی هەر لەبەر تابێ یان دایەکەی مایکەکە نزیکەرەوە ئاواهی باران پۆشاکەکان دواتر دایەکەنی یان هەر بۆی کە لەبەر خۆت تابێ پشوو وەربگری یاخود هەر لەبەر تابێ هەتا ڕۆژەکەی تر. دەیانشوا زیتەڵە کەواتە ئەیانگۆڕێ بەڵێ. ئەبێ دایاننێی بۆ ئەوەی چڵکن نەبێ وایە؟ باشە ئەبێ ئێمە بە پۆشاکی جەژنەوە کە هاتینە ماڵەوە یەکسەر پێوەی بخەوین یاری پێوە بکەین نانی پێوە بخۆین؟ نەخێر. نەخێر بۆی پۆشاکەکانمان کۆن نەبێ بۆی چڵکن نەبێ ئەبێ کە هاتینەوە پۆشاکەکانمان دانێین باشە؟ باران. بەڵێ. ئەی تۆ پێم بڵێ جەژنانە وەرگرت؟ جەژنانە وەرگرت ئافەرین ئەی باشە ئەبێ ئێمە ئەو جەژنانەی وەری ئەگرین هەمووی خەرج بکەین؟ نەخێر. ئەی ئەبێ چی لێ بکەین؟ هەڵی بگرین. ئەبێ هەڵی بگرین ئەبێ کۆی کەینەوە نابێ پارە زۆر بەفیڕۆ بین و خەرجی بکەین ئەبێ کۆی کەینەوە دواتر لە شتی گرنگترە بەکاری بێنین و خەرجی بکەین وایە؟ بۆ نمونە ئەبێ کۆی کەینەوە ئەم هاوینە کە کە قوتابخانە کرایەوە ئێمە دەفتەر و قەڵەم و وەرەقەی پێ بکڕین ئینجا جانتای پێ بکڕین بەڵام ئەگەر هەموو پارەکەمان بخۆین ئەو کاتە بەشی هیچ ناکا وایە؟ ڕاست. ئافەرین باران گیان. باران. دەست خۆش باران. بەڵێ. ئێ تۆ هاوڕێکانە خۆشەوێ؟ بەڵ. ئەی بە کۆمەڵ ئەگەڕێن بۆ جەژنە پیرۆزە؟ بەڵ. ئافەرین باران گیان هەر بژی. زۆر باشە مایکەکەمان بەرێ با من پرسیار لەم هاوڕێی ترمان کەم محەممەد بەڵێ. پێم بڵێ ئێمە لە شار نوقڵە گێڕین چەرەس ئەگێڕین میوە ئەگێڕن ئێوە چی ئەگێڕن لێرە لە ئێمە چوکلات چەرەس مێوژ مێوژ باسۆق باس باشە هەنجیر و شک ئای چەند ئەی خۆشە ئەمانەی ئەی ئێمە گوندەکان شەربەت زۆر دانێین خۆشە زانی ئاخر زیتەڵەمیش حەزم لێیە زۆر خۆشە ئێمە شەربەتی ترێ شەربەتی پرتەقاڵە ئەی باشە ئەی تۆ دانێن بەڵێ تۆ شەخۆنوان نیە بەڵێ. لێرە خۆشە ئەی تۆ حەزت لە کامەیانە زۆر شەربەتی ترێ حەزت لە شەربەتی ترێیە بەڵێ باشە تۆ زانی شەربەتی ترێ چۆن دروست دەکرێ نا لە ڕێگەی ترێوە دروست دەکرێ زۆر باشە باشە پێم بڵێ من و زیتەڵە باسی ئەومان کرد لە ڕێگا هەنگمان بینی ئەو هەنگانە چی بوون؟ ئەوانە هەنگوین بەرهەم دێنن بەڕاست چۆن لە ڕێگەی چیەوە؟ لە ڕێگەی ترش و شیلەکە و گوڵ و ڕاستە لە ڕێگەی گوڵەکانەوە لە ڕێگەی سروشتەوە بەڵێ کاتە نابێت دووبارە زیانیان پێ پێ بگەینین بگەینین یان بیان گرین بیان کوژین ئەبێ ئازادیان کەین ئەوە وانە هەڵەیە ڕاستە هەر بژیت کاتە مایکەکە بێ بە هاوڕێکەی ترمان پەرستۆ بەڵێ چۆنی باش پەرستۆ بەڵێ باشە تۆ خەڵکی گوندەکەی وایە؟ بەڵێ ماڵتان هەر لێرەیە؟ ماڵیشمان لێرە ماڵیشتان لێرەیە باشە حەزت لە جەژنی گوندە زیاتر یان لە شار؟ لێرە لێرە بۆچی؟ چونکە ئێرە جێژنەکەی خۆشترە چونکە جەژنەکەی خۆشترە بچووکترە ئەتوانی سەردانی هەمووی کەی ئینجا لەگەڵ هاوڕێکانتانە لەبەرەوەی کەمن ئەتوانن یاری خۆش خۆش بکەن وایە؟ بەڵێ باشە ئێوە یاری چیەکەن بەیەکەوە لەگەڵ هاوڕێکانتانە؟ یاری خۆش. یاری وەکو چی؟ کوردەواریەکان یان یاری بە مۆبایل و تابلێت و ئایپاد؟ یاریە کوردەواریەکان. کوردەواریەکان یاریە کوردەواریەکان وەکو وەرزش وایە بۆ جەستەمان چونکە ئێمە ماندوو ئەبین عارەقەکەینەوە کە عارەقیشەکەینەوە یعنی ئەو شتە زیان بەخشانەی کە لە جەستەمانایە یەنە دەرەوە بەڵام ئەگەر یاری بە تابلێت و ئایپاد و مۆبایل کەین چاوەکانمان چی لێت کز ئەبێ کز ئەبێ وایە ئەدی چەند جۆر یاری کوردەواری ئەزانی؟ چاو شارکێ. ئەمە یەک. گرتن. چی؟ گرتن. ئەوەی کە ڕاکەیت و یەکێک ئەو گرێ؟ بەڵێ. ئێ ئەوە دوو. ڕاوڕاوکێن. ڕاوڕاوکێن ئەی کە خۆشە من و دادە تەواری هاوڕێشم زوو زوو یاریان ڕاست. ئێ ئێ. خەتخەتێن. خەتخەتێن ئافەرین ئەی هەڵماقۆ. ئەوە نا. هەڵماقۆ نازانی؟ ئەوەی ئەڵێ تەقەی بەردی هەڵماقۆ من تێکەوتم ئینجا تۆ. ئێ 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 باشە لە کوێ ئەو یاریان ناکەن هەر لە ناو کۆڵانەکانە؟ بەڵێ. ئافەرین باشە پێم بڵێ کاتێک کە تیشکی خۆرەکە زۆر بەتینە و دنیا زۆر گەرمە ئەو کاتە ئەبێ ئێمە یاری بکەین؟ نەخێر. ئەی ئەبێ کەی یاری بکەین؟ کاتێک کە سێبەر هات. ئافەرین لەبەر ئەوەی ئەگەر ئێمە بە گەرما یاری بکەین تووشی نەخۆشی ئەبین و لە جێگایە ئەکەوین وایە؟ وایە. ئافەرین هەر بژی پەرستۆ هەر گیان. بژیت. ئێ ئەدی کوا مایکەکە بە بە لاوی گیان لاوی گیان بەڵێ. ئێ ئەی تۆ وتت لە پۆلی یەکی وەنیە؟ بەڵێ. لاوی ئێمە بۆ ئەوەی بەیانیان زوو لە خەوەسین و خەبەرمان بێتەوە بۆ قوتابخانە ئەبێ شەوان زوو بخەوین یان درەنگ بخەوین؟ ئەبێ شەوان زوو بخەوین وایە؟ تۆ شەوان زووە خەوی؟ ها؟ مایکەکە نزیک کەرەوە لاوی گوێمان لێت جار نییە. وایە درەنگ و جار وایە زوو. باشە لاوی گیان کەواتە ئێمە ئەبێ بۆ ئەوەی بەیانی زوو خەبەرمان بێتەوە بۆ قوتابخانە پێویستە شەوان زوو بخەوین بیرت نەچێ باشە؟ ئافەرین دە مایکەکە بەبە دادا ئانیا گیان ئانیا گیان بەڵێ. ئادی ئەی تۆ بۆم باسکە ئێ ئەم جەژنە چی و کرد چی و نەکرد لەگەڵ هاوڕێکانتا لەگەڵ خزمەکانتا چی و کرد؟ چوکلاتمان کۆ کردەوە داهاتینەوە ماڵەوە. ئێ کێ هاو بۆ ماڵتان ئەم جەژنە؟ خزم و کەسەکانمان. خزم و کەس و کارەکانتان؟ بەڵێ. ئەی باشە تۆ ماڵان گەڕای؟ بەڵێ. چووی بۆ ماڵی کێ و کێ؟ ئادەی. هەموو ماڵەکە. هەموو ماڵەکان؟ بەڵێ. ماڵی خزمەکانیشتان چووی؟ بەڵێ. باشە ئەی گەردن ئازایی و لێکردن؟ بەڵێ. ئافەرین هەر بژی ئەی جەژنە پیرۆزەش لێکردن؟ بەڵێ. هەر بژی دواتریش لە ڕێی شاشەکەی ئێمەوە جەژنە پیرۆزەی خۆ دووبارە کەرەوە باشە؟ بەڵێ. ئافەرین مایکەکە بە بە محەممەد گیان. محەممەد. بەڵێ. چۆنی؟ باشم. محەممەد ئەو بووە بێدەنگ و فەقیر دانیشتووی خەوەیە؟ نەوەڵا. ئافەرین محەممەد گیان. بەڵێ. ئێوە وەکو کوڕەکانی گوند بەڵێ. چی یاریەک زۆرەکەن؟ پاسکیل. پاسکیل؟ بەڵێ. پاسکیلتان ئێ ئێ باشە مناڵ ئەبێ پاسکیل لەسەر شەقامەکە لێ بخورێ یان ئەبێ لە شوێنی تایبەتە؟ لە شوێنی تایبەت. لە شوێنی تایبەتە بۆ ئەوەی تووشی ڕووداوی هاتوچۆ نەبین بۆ ئەوەی ئۆتۆمبیل لێمان نەیا وایە؟ بەڵێ. ئافەرین محەممەد گیان دەست خۆش. تەوار گیان. بەڵێ زیتەڵە. ئەڵێم پشوویەکی کورت وەرگرین و دووبارە دەست پێ بکەینەوە؟ بەڵێ زیتەڵە. زۆر باشە کەواتە مناڵە ئازیزەکان پشوویەکی کورت وەرەگرین و دێینەوە دێینەوە بۆ لاتان. لاتان. گەڕاینەوە بۆ لاتان لەگەڵ مناڵە ئازیزەکانی گوندی گەڵاڵە. گەڵاڵەی ئازیز هەر بژین. تەوار گیان. بەڵێ زیتەڵە. با بۆ خۆمان گفتوگوی زیاتر کەین لەگەڵ مناڵەکانە. پێمان خۆشە بێت. زیاتر باسی گوندەکەیان لەگەڵا بکەین. مایکەکە بەرەوە بە کاری گیان. محەممەد گیان مایکەکەمان بگەێنە. ئەی دەستان خۆش بێ زۆر سپاس. هەکاری؟ بەڵێ. هەکاری گیان؟ بەڵێ. لەم گوندەی ئێوەیە خەڵک کاری ئاژەڵداریەکە؟ بەڵێ. ئاها چ ئاژەڵێک زۆر بەخێوەکەن؟ بزن. بزن؟ ئەی بەڵێ. مەڕ و مانگا و ئەو شتانەتان نییە؟ کەم. هەتانە بەس کەم؟ بەڵێ. باشە سوودی مەڕ و مانگا و بزن چییە؟ پەنیر. ئێ. گۆشت. ئێ. ماست. ماست. کەرێ. ئێ کەرە ئۆی کە خۆشە ئێ. کەواتە بۆ ئەم شتانە بەکاریێنن؟ بەڵێ. باشە ئەم کەرە و پەنیر و ماس و شتە هەمووی خۆتانەی خۆن یان لێشیە فرۆشنەوە؟ لێشیە فرۆشینەوە. لێشیە فرۆشنەوە کەواتە خەڵکی گوندەکان ئەتوان لە ڕێی کاری ئاژەڵداریەوە سەرچاوەیەکی داهات بۆ خۆیان پەیا بکەن، خەڵکی شارەکانیش خواردنیان دەسەکەوێ وایە؟ بەڵێ. ئافەرین کەواتە کارێکی باشە ئەگەر خەڵکی گوندەکان کاری کشتوکاڵ بکەن یان خراپە؟ باشە. باشە؟ بە دڵنیاییەوە کارێکی باشە ئافەرین هەر بژی. با ئیلین یاوڕێشم قسەمان بۆ بکە ئیلین. بەڵێ. ئیلین گیان. بەڵێ. ئادی پێم بڵێ ئەم گوندەی ئێوە داری بەرداری زۆر تایە؟ بەڵێ. بە چ دارێک زۆر ناسراوە؟ چ دارێکی زۆر تایە؟ هەستەکەم. مێو. ترش. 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 وی کە خۆشە ئەو شتە سەوزانەی کە لە ڕێگامان بینی داری ترش بوو؟ بەڵێ زیتەڵە. ئۆ کە خۆشە مێویشی زۆرە؟ بەڵێ. ئێ باشە ئیلین. بەڵێ. حەزەکەی گۆرانیە شتێکمان پێشکەشکەی؟ بەڵێ. ئەدی چیمان پێشکەشەکەی؟ وارێمە وارێمە گەڵێ جوانە ناڤی کوردستانە وارێمە جێهەی ژیانە قەشەنگە و پڕ ئەڤینە وارێمە باخێ گوڵانە خۆش تەڤێ لێبەر دلە وارێمە زۆر شیرینە هەمی دما ڕەنگینە. ئەی ئافەرین هەر بژی چەپڵێکی با بێزی بۆ دەست خۆش ئافەرین. دەست خۆش ئەڤین. بەڵێ. تۆ پێمان بڵێ لێرا چم بۆ قوتابخانە ڕاستە؟ بەڵێ. تا پۆلی چەنی تایە؟ نۆ. تا پۆلی نۆ ئەیسە تۆ لە پۆلی چەنی؟ دەرەچم بۆ چوار. دەرەچی بۆ چوار باشە کە پۆلی نۆشت تەواو کرد دواتر چیەکەیت؟ ئەچن لە کوێ خوێنن واز لە قوتابخانە ئێنن یان ئەچن لە کوێ خوێنن؟ لە شار دەخوێن. لە شار ئافەرین نابێ مناڵان واز لە خوێندن بێنن بڵێن گوندەکەمان قوتابخانەی تیا نییە ئیتر ئێمە واز لە قوتابخانە نین لەبەر ئەوەی خوێندن پاشە ڕۆژێکی ڕووناک بۆ خۆمان و گەلەکەمان دابین دەکا وایە؟ ڕاستە. بەڵێ. ئافەرین هەر ئەڤین گیان بژی. دەست خۆش. ئەڤین بەڵێ. ئەی تۆ چیمان پێشکەشەکەی؟ گۆرانی. گۆرانی بەڵێ. گۆرانیەکمان بۆ بڵێ. ژینگەی کوردستان بە دارستان و باخی بە کێڵگە و دەشت و شاخی بە باڵندە و گیانداری چەم و کانی و ڕووباری ژینگەی ئەم کوردستانە پاک و دڵگیر و جوانە لە کاتی گەشت و سەیران چووین بۆ دەشت و سەرکێوان کاتێ دەگەڕێمەوە کە بەرەو ماڵ دێمەوە چاو دەگێڕم لەو ناوە چی پاشماوەم جێماوە کۆی دەکەمەوە تەواو دەیبەمە جێگای شیاو بە هەموو توانا و هێزم ژینگەکەم دەپارێزم. ئەی هەر ئافەرین بژی. هەر بژی دەست خۆش مایکەکە بە بە دیەم گیان دیەم بەڵێ. ئادی تۆ پێم بڵێ حەزت لە پاک و خاوێنییە؟ بەڵێ. باشە ئەگەر شتێک لەسەر زەوی پۆلەکەتان کەوتبێ کاغەزێک وەرەقەیەک شتێک کەوتبێ تۆ چی لێکەی هەر وازی لێنی لەسەر زەویەکە بکەوێ؟ نەخێر ئەی چی لێکەی؟ ئەیکەمە ناو تەنەکە خۆڵەکەمەوە. ئافەرین باشە ئەگەر ئێمە وازی لێ بێنین من شتێک فڕە ئەیەم تۆ شتێک فڕە ئەیەی ئەو شتێک فڕە ئەیا ئەو کاتە زەویەکەمان یان پۆلەکەمان خۆش ئەبێ بە کەڵکی خوێندن ئەمێنێ؟ نەخێر. نەخێر کەواتە ئەبێ ئێمە هەموومان نیشتیمانەکەمان خۆش بوێ قوتابخانەکەمان خۆش بوێ گوندەکەمان خۆش بوێ نابێ بێڵین پیس بێت و لەناو بچێ وایە؟ وایە. ئافەرین دیەم گیان هەر بژی یەک چەپڵەش بۆ دیەم. ئەی گۆرانیمان بۆ ناڵێ زیتەڵە؟ دیەم گۆرانیمان بۆ ڵێی؟ ناڵە. گۆرانی ئەزانی؟ ناڵە. نازان ئەو گۆرانیە نازانی ئەڵێ کێ دێ بچین بۆ لادێ بۆ سەیری باخ و ترێ تۆی زانی؟ ئێ دە دوایی بە نۆرە بۆمان بڵێن باشە؟ زۆر باشە دواتر ڕاستەکە زیتەڵا بە نۆرە بۆمان بڵێن با بچین بۆ لای باران گیان. باران کاکە باران تۆ لەگەڵ کێ ئەچی بۆ قوتابخانە قوتابخانەکەتان دوورە لە ماڵەوە؟ دوورە؟ نزیکە یان دوورە؟ نزیکە. نزیکە. ئێ ماڵە باش. ماڵیان لێرەیە کەواتە قوتابخانەکەشتان نزیکە. دە باش، بەڵێ پێم زیتەڵ. بڵێ مناڵ کاتێ ئەچێ بۆ قوتابخانە ئەبێ بەسەر جادەکەیا بڕوا یان بەسەر شۆستەکانە؟ بەسەر شۆستەکاندا. بەسەر شۆستەکانە چونکە ئەگەر بەسەر شەقامەکەیا یان بەسەر جادەکەیا بڕوا ڕەنگە ئۆتۆمبێل لێی با ڕەنگە تووشی ڕووداوی هاتوچۆ بێ وایە؟ ڕاستە. ئافەرین دەست خۆش باران گیان کەواتە کە چووی بۆ قوتابخانە ئەگەر قوتابخانە کرایەوە پێویستە ئاگاو لە خۆو بێ باشە؟ هەر بژی چەپڵێکیش بۆ باران گیان. هیچمان پێشکەشەکەی؟ چیمان پێشکەشەکەی؟ پاک و خاوێنی ژینگە مایکەکە. هەموومان گرینگە ئەوە کارێکە پڕ پیرۆزی هێمایە بۆ دڵسۆزی دەبێ هەموو بەشدار بین چالاک و دەست بەکار بین تا ژینگەمان پاک بێ دوور لە خۆڵ و خاشاک بێ لە ژینگەی خەیاڵ جوان لە سا دەژین هەموومان. هەر بژی باران گیان دەست دەست خۆش خۆش زۆر کاکە سپاس. باران گیان ئافەرین. با بێینە لای محەممەد. محەممەد گوندەکەی ئێوە شاخاویە ڕاستە؟ بەڵێ. باشە کەواتە ئاژەڵی کێویتان هەیە؟ بەڵێ. وەکو چی؟ کەروێشک، ڕێوی، بەراز، گورگ، ئاسک، کەو. زۆر باشە ئەی پێم بڵێ ئێمە ئەبێ ڕاویان بکەین؟ نەخێر. باشە بۆچی نابێ؟ لەبەرئەوەی جوانی و ژینگە دەبەخشن نابێ ڕاویان بکەین. هەر بژی زۆر زۆر باشە. ئافەرین هەر بژی محەممەد گیان. باشە محەممەد هیچمان پێشکەشەکەی هاوڕێکانمان گۆرانیان پێشکەش کرد. بەڵێ. چیمان پێشکەشەکەی؟ کوردستان. یاڵا. کاتە فەرموو. کوردستان کوردستانی خۆش و نیشتمانی جوان تۆ قیبلەگای منی بێگومان چاوم پشتەکووی شاخەکانتە فێری سەیرانی باخەکانتە دەنگی شمشاڵی شوانەکانتە زریقە و باخی جوانیەکانتە قاسپەی کەوانی قەدی کێوەکانت خوڕەی ئاوی نشێوەکانت ئەمانە هەموو گوێیان کردمەوە هەوێی شیعری گڵیان برمەوە من درەختێکم لەم خاکە ڕواوم بە خۆشەویستی تۆ ئاو دراوم. هەر بژی محەممەد گیان. ئەی ئافەرین دەست خۆش. هەر بژیت. مایکەکە بە پەر بە پەرستۆی هاوڕێمان. پەرستۆ گیان. بەڵێ. ئەمەوێ شتێکی گرنگت لێ بپرسم. فەرموو. ئەم گوندە وتمان ناوی چییە؟ گەڵاڵە. گەڵاڵە. تۆ واتای ناوی گەڵاڵە ئەزانی؟ بەڵێ. ئادی پێمان بڵێ. بنیانیات. یعنی چی؟ بنیانیات. واتە بنیاتنان. ئەی ئافەرین. ئەزانی تەوار مناڵەکان. زۆر گرنگە ئاوا ئێمە واتای ناوی گوندەکەمان، واتای ناوی شارۆچکەکەمان، وڵاتەکەمان، تەنانەت واتای ناوی خۆشمان بزانین، لەبەر ئەوەی کاتێک گەشتیارێک هاتە ئەم ناوچەیە و وتی ئادی گوندەکەتان واتای ناوی چییە؟ تۆ نەڵێی نایزانم، ئەبێ واتاکەی پێ بڵێی بۆ ئەوەی ئەویش بە جوانی لە واتای ناوی گوندەکە و تێبگا. باشە پەرستۆ گیان؟ بەڵێ. باشە مناڵەکان؟ بەڵێ. ئەی ئافەرین، کەواتە ئێستا هەموومان فێر بووین گوندی کوێ؟ گەڵاڵە. گەڵاڵە واتای چییە؟ بنیادنان. بنیادنان. ئەی ئافەرین پەرستۆ گیان. پەرستۆ. بەڵێ. ئەدی تۆ چیمان پێشکەشەکەی؟ کاتۆلی تەزانی وانە گۆرانێکی کاتۆلی؟ کێ دێ بچین بۆ لادێ بۆ سەیری باخ و ترێ کێ دێ بچین بۆ لادێ بۆ سەیری باخ و ترێ ئەوێ کچێکی لێیە میوانە لای داپیرە ئەوێ کچێکی لێیە میوانە لای داپیرە تاتۆلی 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 تاتۆلی. ئەی ئافەرین هەر بژی یەک چەپڵەی قایمی بۆ لێبە دەست خۆش مایکەکە بە بە کاکە لاوی ئەویش گۆرانیەکمان بۆ بڵێ وەنیە لاوی گیان ئادی گۆرانیەکمان بۆ بڵێ قوتابی پۆلی یەکم پشت و چالاک و پاکم وانەی کوردی دەخوێنم پاک و خاوێن و وریا هاوڕێ و پۆلەکانم خۆش دەوێ وەک چاوان. ئەی ئافەرین یاخوا چاوە هەروا گەش و جوان بێ هەر بژی دەست خۆش. مایکەکە بێ بە هاوڕێکەی دواترمان ئانیا پێم بڵێ ئەم شوێنەی ئێمە کە ئیستە لێرە دانیشتوین و کۆبووینەتەوە کوێیە؟ کانی ژنان. کانی ژنانە؟ باشە کانی ژنان سوودی چییە؟ فەرشی لێ دەشۆی ئاوی لێ دەخۆنەوە نیە. ئاوی لێ دەخۆنەوە کاری لێکان زۆر باشە ئەی تۆ لەگەڵ دایکت و ئانەیەی بۆ ئێرە هاوکاریان بکەیت باشە ئەی دواتر بەکاریێنن وەکو سەرچاوەیەک زۆر باشە ئەی پێم بڵێ ئەم کانیەی ئێمە کاوە بەکاریێنین و سوودی لێوەرەگرین ئەکرێ پیسی بکەین نەخێر بۆچی ناکرێ دەبێت بیکەینە ناو تەنە خۆڵەکەوە. زۆر باشە ئەگەر خۆڵ و خاشاکمان هەبوو ئەبێ بیکەینە ناو تەنە خۆڵەکەوە ئەبێ کانێکە بە پاکی ڕابگرین بۆی کە بتوانین بەردەوام سوودی لێوەربگرین هەر بژیانە ئەی پێم بڵێ تۆ چیمان پێشکەشەکەی نازان تۆ گۆرانی نازانی هیچ نکتەیەک مەتەڵێکی خۆش باشە زیتەڵە گیان ئەم هاوڕێمان گۆرانی نازانین تۆ بۆ گۆرانێکی پێشکەش ناکەی من گۆرانی پێشکەشکەم ئەی چی باشە ژینی لادێ سەیرانە گەرچی تۆزێ گرانە ڕۆژی نەورۆز سەری ساڵ ئەکەونە ئیش کڕ و کاڵ یا جووت یا جۆگە هێنان یا ئاوداشتن دەخڵ و دان ئینجا چیتر تەوار وەڵای بیرم چۆ هەر بژی زۆر باش ناکە هەرەوە نەش باشە وایە دە چەپڵەیەکم بۆ لێ دەست خۆش ئافەرین با دڵە بۆ ئانیا زۆر باش مایکەکە پێ بە محەممەد محەممەد گیان بەڵێ ئادی پێم بڵێ ئێستا ئیتر بەرە وەرزی ئاوی نەڕین وایە بەڵێ ئیتر پوش و پەڵاش زەرد بووە هەمووی زەرداییە وایە بەڵێ باشە ئەبێ ئێمە ئاگری بچووک بکەینەوە بڵێن با ئاگرێ بکەینەوە بۆ خۆشی نەخ بۆچی کێوەکەمان دەسوتێ. ئافەرین لەبەر ئەوەی ئەم ناوە ڕەنگە بسووتێ ڕەنگە ڕووداوی گەورەتر بکەوێتەوە دەخڵ و دان و گوندەکە و دار و درەخت و ئاژەڵەکان هەمووی بسووتێت و لەناو بچن وایە؟ بەڵێ. باشە. ئەگەر بینی و ئاگرێک کەوتووەتەوە تۆ کەس و کارێ ئاگادارەکەیتەوە بۆی بێن ئاگرەکە بکوژێنەوە؟ بەڵێ. ئافەرین. ئەی ڕێنمایی هاوڕێکان ئەکەی کە ئاگر نەکەنەوە؟ بەڵێ. ئادی چییان پێڵێی؟ ئەڵێم ئاگر مەکەنەوە. ئافەرین. ئەی ئاگر ئەگەر ئاگر بکەنەوە چییە بێ؟ ئەگەر ئاگر بکەنەوە چییە بێ؟ کێوەکەمان ئەسوتێ. ئافەرین. کەواتە نابێ ئێمە ئاگر بکەینەوە وایە؟ بەڵێ. محەممەد گیان ئەی تۆ چیمان پێشکەشەکەی؟ هیچ. ها؟ نازانم. هیچ نازانی؟ بەڵێ. باشە ئادی بڵێ بەخێر بێن بۆ گوندەکەی ئێمە. بەخێر بن بۆ گوندەکەی ئێمە. زۆر سوپاس. زۆر کەواتە سوپاس. یەک چەپڵەی قایم بۆ کاکە محەممەد گیان. تەوار گیان. هەر بژین. بەڵێ زیتەڵم. ئیتر وا نزیکە بینەوە لە کۆتایی بەرنامەکە وایە؟ ڕاستە. بەڵام پێشەوە من ئەمەوێ هەنێ ڕێنمایی مناڵەکان کەم تۆش ئەتەوێ؟ بەڵێ. باشە با سەرەتا من ڕێنماییانەکەم دواتر باشە تۆ منیش دوای تۆ. ڕێنماییانکە دوای زۆر ئەوە باشە. مناڵەکانی هاوڕێمان با پیرۆزبایی جەژنی خۆیان بکەن و کۆتایی پێهێنین. زۆر باشە باشە زیتەڵم. ئەی باشە بۆ ئێسا پیرۆزباییەکانی خۆیان نەکەن؟ پیرۆزباییەکەن هاوڕێیان پێتان خۆشە؟ باشە. بەڵێ بەڵێ پێیان خۆشە. با لە کاکە محەمەدەوە دەست پێ بکەینەوە. کاکە محەمەد ئەتوانی پیرۆزبایی خۆ بکەی فەرموو. مایکەکە بگرە بە دەستەوە محەمەد، پیرۆزبایی خۆت بکە لە خێزانەکەت، لە هاوڕێکانت، پیرۆزبایی جەژنیان لێ بکە، بڵێ جەژنتان پیرۆز بێ. جەژنتان پیرۆز بێ لە هاوڕێکانم، لە باوکم و کەس و کردەکانم. ئەی ئافەرین هەر بژی دەست خۆش. ئێ مایکەکە بە بە ئانیا گیان. ئانیا گیان فەرموو تۆش جەژنە پیرۆزەی خۆ بکە. دەبێت جەژنە پیرۆزە لە دایک و باوکم و لە هاوڕێکانمان بکەین، لە خزم و کەسە کارەکانمان. ئافەرین هەر لە بژی خۆشیان دەست بن. دەست خۆش. نۆرەی کاکە لاویە. لاوی تۆش جەژنە پیرۆزە بکە. مایکەکە نزیکەرەوە. جەژنەکەتان پیرۆز بێ. زۆر سپاس. هەر بژیت ئافەرین. ئەی تۆ پەرستۆ گیان. پەرستۆ؟ بەڵێ. فەرموو تۆش جەژنە پیرۆزەی خۆ بکە. جەژن لە هەموو لایەک پیرۆز بێت. هەر بژیت لە تۆش پیرۆز بێ. زۆر سپاس. کاکە محەممەد. بەڵێ. ئەی تۆ دەوێت جەژنە پیرۆزە لە کوێ بکەی؟ لە دایک و باوک و برا و خوشک و هاوڕێکانمان. هەر بژیت ئافەرین دەست خۆش. ئەی تەوار گیان تۆ؟ نۆرەی منە. تم زیتەڵە بزانم منە بیرە زۆر باشە کە منە بیرە زۆر سپاس. زۆر سپاس. منیش جەژنە پیرۆزاکەم لە ئەم هاوڕێیانەم لە بینەران لە زیتەڵە گیان لە خێزانەکەی زیتەڵەش لە گورجوگۆڵی باوکی هەمیشە لە خۆشی و شادیا بن هاوڕێیانم. زۆر جا نۆرەی سپاس بارانە. هەر بژیت. کاکە باران فەرموو تۆش جەژنە پیرۆزەی خۆ بکە. جەژنتان لێ پیرۆز بێ لە دایک و باوکم لە خوشک و براکانم. ئەی ئافەرین هەر بژیت. لاوڕێکە. مایکەکە بە بە دیەم گیان. دیەم گیان. بەڵێ. ئەی تۆ جەژنە پیرۆزە لە کێ ئەکەی؟ جەژنە پیرۆزە لە هەر لە دایکم و باوکم، خوشک و براکانم، هاوڕێکانم. لە زیتەڵە. زۆر سپاس بۆ تۆ هەر بژی. ئەڤی گیان. بەڵێ. ئەی تۆ جەژنە پیرۆزە لە کێ ئەکەی؟ لە هەموو لایەک. هەر بژیت. زۆر سپاس هەموو لایەکیش ڕێزیان هەیە بۆ تۆ. ئیلین گیان. بەڵێ. ئەی تۆ دەوێت جەژنە پیرۆزە لە کێکەی ئیلین؟ دایکم و باوکم، خاڵۆزاکانم، هاوڕێکانم. ئەی ئافەرین هەر بژیت. مایکەکە بە بە هەکاری گیان. هەکاری؟ بەڵێ. ئەی تۆ جەژنە پیرۆزە لە کێکەی؟ جەژنە پیرۆزە باوکم، دایکم، هاوڕێکانم، براکان. ئافەرین هەر بژی. دەستان خۆش. دەستان خۆش بێ. مناڵەکان ئەنجا من ئەمەوێ لە ڕۆژی جەژنە پێتان بڵێم نابێ شیرینی زۆر بخۆن، نابێ خواردن زۆر بخۆن، نابێ زۆر خۆتان ماندوو بکەن، ئەبێ خواردن بەشی ئەوە نەبخۆن کە پێی تێرە بن، شیرینی ئەبێ کەم بخۆن، چونکە ڕەنگە ددانەکانمان زیانیان پێ بگا، ئەگەر خواردن زۆر بخۆین ڕەنگە گەدەمان ئازاری پێ بگا، بۆیە پێویستە خواردن شیرینی چەرەسات بە ڕێژەیەکی زۆر کەم بخۆین. وایە نابێ ئێمە چوین بۆ هەر ماڵێک شەربەت و شیرینیان گێڕا ئێمە یەکسەر هەمووی بخۆین، چونکە ئەگەر وا بێ ورگمان زل زلە بێ و ئەو کاتە گەدەشمان ئازاری پێگا. وایە دادە تەوار؟ زۆر ڕاستە زیتەڵە. ئافەرین. ئەی هەر بژی. تەوار گیان تۆ چ ڕێنماییەکەیە؟ بەڵێ زیتەڵە منیش ڕێنماییم بۆ ئەم هاوڕێ جوانانەم ئەوەیە کە سروشتە جوانەکەی ئەم گوندیان بپارێزن، بە پاکی ڕای بگرن، ئەو ئازاری باڵندە و ئاژەڵەکانتان نێن، وەکو زیتەڵەش کە ئامۆژگاری کردن و پرسیاری لێکردن. ئینجا بەردەوام بن لە خوێندن، دواتر لە دوای پۆلینۆ بڕۆن بۆ شار بخوێنن. باشە؟ زۆر چاکە. سیتەڵە گیان. دەست خۆش تەوار گیان. زۆر زۆر خۆشحاڵ بووم کە ئەمڕۆ لەگەڵ تۆیا بووم منت هێنا بۆ لای ئەم هاوڕێ جوانانەم بە هیوام کە هەمیشە لە خۆشیا بن جا بیریشمان نەچێ سپاسی سپۆنسەری بەرنامەکانیشمان بکەین تۆیزان تۆیز لەگەڵ کۆدۆمۆ. دەست خۆش تەوار گیان وەکو تەواری هاوڕێم وتی زۆر سوپاسی سپۆنسەرەکانمان ئەکەین سوپاس بۆ تۆس ئان تۆیس هەروەها سوپاس بۆ کۆدۆمۆش من ئەمڕۆ زۆر زۆر دڵم خۆش بوو لەگەڵیەوە دووبارە جەژنی هەموو لایەک پیرۆز هەمیشە لە شاد و خۆشیا بن تا بەرنامەیەکی تر و گوندێکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.